ئەمڕۆ من هاتووم بۆ یەکێک لە دوکانی بۆنە خامەکان، ئەو بۆنانەی کە ڕەنگە لە ئێستایا خواستێکی زۆری لەسەر بێ بۆ وتەی ئەو کەسانەی کە ئەم کارە ئەکەن، هەروا بە وتەی هاوڵاتیان، من پێش دەستپێکی ئەم بڕگەیە لە چەند هاوڵاتیەکم پرسی کە ئەوان خواستیان زیاتر لەسەر ئەم بۆنە خامانە هەیە، بێگومان ڕەنگە زۆر کاتە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێوە لەسەر شێوازی بەکارهێنانی بۆن و ئەتەکێتی بەکارهێنانی بۆن گفتوگۆمان کردبێ، بەڵام ئەم بڕگەیە جیاوازتر لەوانەی ڕابردوو قسە لەسەر بۆنی خام ئەکەین کە چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئەو بۆنە ئۆرجیناڵانەی کە هەیە، هەروەها بەپێی وەرزەکان، بەپێی گەرما و سەرما چەندە گرنگە ئێمە بتوانین بەپێی وەرزەکان بۆنەکان هەڵبژێرین. ئەم بابەتە گفتوگۆکەم لەگەڵ یەکێک لە فرۆشیاری ئەم بۆنە خامانە، ئەویش کاکە کۆژین محەمەدە کە ماوەی چەند ساڵێکە سەرقاڵی ئەم پیشەیەیە. کاک کۆژین سڵاوت لێبێ و سوپاس بۆ سڵاو لە ئەوەی کە ئەم ئێوەش، کاتەت بە ئێمە بەخشی. بەخێر بێن سەر سەر و سەر چاوم. زۆر سوپاس یاخوا بۆ تۆ. بەخێر بێن. ئەمانەی کە لەبەردەمی ئێمەیە کۆمەڵێک لە بۆنی خامە. بەڵێ. ئەمەوێت دەستپێکی گفتوگۆکانمان لەوەوە دەست پێ بکەین، جیاوازی ئەم بۆنە خامانە لەگەڵ ئەو بۆنە ئۆرجیناڵانەی کە هەیە چییە؟ لانە خان بەخێر بێن سەر سەر و سەر چاوم سوپاس. پێشەکی ئەم بۆنە خامانە پێک هاتوون لە بۆنە مارکەکان بۆنە جیهانە براندەکان ئۆرجیناڵەکان مارکە ئیتر هەموو مارکەکانە سە خەڵک زۆر خوی یاوەتە ئەم بۆنە خامەکان بەهۆی مانەوە و بەهۆی بڵاوبوونەوە و بەهۆی ئەوەی کە لە بۆنە براندەکان زۆر باشترە بە حوکم. باشە کەواتە ماوەی مانەوەی ئەم بۆنانە بۆ ماوەی چەنێک ئەمێنێتەوە؟ لە 24 سەعات کەمتر نییە. لە 24 لە کاتژمێر 24 کەمتر سەعات نییە؟ کەمتر نییە. زۆر باشە ئەی لە ڕووی نرخەوە چۆنە؟ ڕەنگە زۆر لە ڕووی کات نرخەوە. بۆنە ئۆرجیناڵەکان نرخێکی زۆر زۆریان هەبێ ئەمانە نرخیان چۆنە؟ لە ڕووی نرخەوە زۆر باشن ئەمانە یەعنی نرخەکانی گونجاوە بۆ خەڵک. وەکو گونجاویشە خەڵک ئێستا ئەوەنەی خوی یاوەتە ئەم بۆنانە خوو نایەتە مارکەکان لەبەر مارکەکان گرانترن و مانەوەیان کەمتر و بڵاوبونەوەشیان کەمترە. باشە کاکە کۆژین ئێستا بۆ نمونە ئەگەر من وەکو هاوڵاتیەک بێم سەردانی ئەم دوکانەی تۆ بکەم داوای ئەوە بکەم کە بۆنێکمەوێ بۆ وەرزی هاوین گونجاو بێت تۆ چ جۆرە بۆنێک ئەیی بە من؟ هەروا شێوازی گرتنەوەی بۆنەکان چۆنە بە چ شێوازێکە؟ ئێستا با هەر بە شێوازێکی کرداری بیکەین بۆی لە بینەرەکانیشمان بیبینن. خزمەتتانام. بۆنی سووکت حەز لێیە یان قورس؟ بۆنێکی سووک بێ هاوینە سووک بێ. بێت بەسەرچاو. ئەم بۆنەی کە تۆ ئێستا بۆ نموونە بە دەستەوەیە بەڵێ. ئەمە ڕۆحی گوڵەکەیە ڕۆحی بۆنەکەیە ئەمە چییە چ جیاوازیەکی تری هەیە لەگەڵ بۆنەکانی ترا ئەمە تێکەڵ بە خەستی چی چێکەی؟ بۆنەکەیە لانە خان. خەستی بۆنەکەیە یەعنی ئەم بۆنە مارکەکان چونکە بۆ وڵاتی خۆی دروست کراوە بە بۆیە بە شێوازێ دروست کراوە کە بۆنەکەی ڕوون بێ بە حوکمی ئەوەی کە وڵاتی ئەوروپا ساردە وڵاتی خۆمان گەرمە وڵاتی ئەوروپاکان بۆنەی لێرە هیچ نییە یەعنی بۆنێکی ئاساییە بەلایەنی کەمەوە پێنج سەعات کەمتر نامێنێتەوە بەڵام لە وڵاتی خۆمانا مارکە ئۆرجیناڵەکان سەعاتێکیش نامێننەوە چونکە وڵاتەکەمان گەرمە. زۆر باشە کەواتە ئێستا با بیبینین ئەو بۆنەی کە بۆ وەرزی هاوین گونجاوە و بۆنێکی خانمانە بێ بزانین شێوازی گرتنەوەی ئەم بۆنانە بە چ شێوازێکە. سەرچاو. ستا ئەمەی کە تۆیکەی ئەمەیان چیە کە تێکەڵیەکەی با لەمەوە دەست پێ بکەم ئەمە ئەم سرنجەی کە لەناو ئەوەیە بۆ مە ئاوە یان چیە چ ئەمە مادەیەکی مارکەی تری تێکەن ئیسانۆڵە باشە مادەی بۆچی ئیسانۆڵ باشە ئەم ئیسانۆڵە؟ ئەم ئیسانۆڵە ئەمە لەگەڵ عەترەکەیە تۆ عەترەکە تێ ئەگەیتەوانێ هەم بڵاوی ئەکاتەوە هەم زیاتر ئەیەڵێتەوانێ یانی ئەگەر بۆن بە خەستی بێرێ مادەیەکی چەور و هیچیکە. ئەها زۆر باشە ئەو بڕەی کە تێکەڵی ئەکەی بەیەکەوە بەڵێ. ئەبێ نیوە بە نیوە بێ یاخود چۆنە؟ نەخێر ئەوەی نیوە بە نیوە بێ هیچ نییە لەگەڵ بۆنە ئۆرجیناڵەکانا فەرقی نییە ئەبێ لە کەواتە بێ لە نیوە زیاتر زۆر بێ زیاتر بەڵێ بێ. ئەبێ 80% ی عەتر بێ بەلایەنی کەم. باشە وەکو ئەبینن کاکە کۆژین سەرقاڵی تێکەڵکردنی ئەو بۆنەیە کە بۆنێک بێت تایبەت بێت بە خانمان و هەروا بۆنێکی سوک و هاوینەش بێت باشە وتە شێوازی مانەوەی ئەم بۆنانە بۆ نزیکەی 24 سەعات لە 24 سەعات کەمتر نییە. زۆر باشە کاتە با بۆنی کەم کاکە کۆژین بزانین ئەم بۆنە تا چەند باشە بۆنێکی زۆر تایبەتە زۆر خۆشە کەواتە تۆ ئەم بۆنە کە شانت یاخود ویستت بێی لە من یاد لە لەپی دەستم بەڵێ. بۆن ئەبێ بدرێت لە کوێ بۆن ئەبێ بەتایبەت بدرێت ئەم لەسەر بۆنانە دەمار. ئەبێ بدرێت لەسەر لەسەر دەمار دەمار بەڵێ باشە زیاتر. ئەم بۆنانە ئەگەر بێت و بدرێ لە جل ڕەنگە زۆر کات زۆر بۆن هەبێت چەور بێ بەڵێ. ئەمە پەڵە بە جلەکانەوە بەجێ هێڵێ؟ ئەوە لە نەزانی زاویەی کابرا خۆیەوێتی کە بەکاری بێنێ هەنێ کەس هەیە بۆنەکە چەورە سوور و شین ئەزانێت چەورە بۆنەکە لە پێشەوە لە خۆی ئەیات و ئەیکا بە پەڵە و یە بۆ لای ئێمە گلەییم لێ ئەکا. ئەڵێ بۆنەکەت ئەوەنە چەور بکردی بە پەڵە بەس بەڵام ئەگەر لە دوورەوە بەکاری بێنی هیچ مشکیلەیەکی نییە. کەواتە گەر لە دوورەوە بەکاری بێنی نابێ یەک بە مشکیلەی پەڵە. نییە. زۆر باشە هاوڵاتیان تا چەند بە شێوازێکی گشتی لە ئێستایا کە لە نێو بازاڕەکانا ئەم بۆنە خامانە بوونی زۆر زۆرە بەڵێ. هاوڵاتیان تا چەند خواستیان لەسەر ئەم زۆر بابەتە هەیە؟ خواستیان لەسەرە ئێستا ئەمانەی خامەکان خواستی لەسەرە قەت مارکانەوە خواستی لەسەر نییە. زۆر باشە بەر لەوەی کە کۆتایی بە بڕگەکەم بێنم با بابەتێکی ترم بیر نەچێ ئەویش تێکەڵکردنی بۆنە جیاوازەکانە ئەم بۆنەی کە تۆ ئێستا تاقیت کردەوە بە تەنها یەک بۆنت کردە ناو ئەم شوشەیەوە بەڵام ڕەنگە زۆر کات هەبێت هەر ئەم بۆنە خامانە چەند بۆنێکی تر تێکەڵ کرابێ ئێوە شتی لەو شێوازە ئەکەن بۆ نمونە چەند بۆنێک تێکەڵ بکەن دەکاتە با ئەوەش ببینین پێمان بڵێ چ جۆرە بۆنێک و چ جۆرە بۆنێک گونجاوە کە تێکەڵی بکەین. بۆ خانمان یان بۆ پیاوان؟ با ئەمەیان بۆ پیاوان بۆ بێ. پیاوان بێ بەسەر چاو. چەند جۆر بۆنمان هەیە کە تێکەڵاو کرێ پێکەوە. بەڵێ. ئیتر بۆنی سووک دەورە بینێ و بۆنی قورس دەورە بینێ. باشە زۆرتر هاوڵاتیان حەزیان لە بۆنی سووکە یان بۆنی قورس؟ زیاتر لای ئێمە ئەگەر هاوین بێت زیاتر بۆنی سووک داوا ئەکەن ئەگەر زستانیش بێڵەکان بۆنی قورسە ئەومان بەرێ. زۆر باشە کەواتە تۆ لەسەر چ بنەمایەک بۆنەکان تێکەڵ ئەکەی کاکە کۆژین؟ لەسەر بنەمای هاوڵاتیەکە خۆیەتی کە داوایەکا بزانین شێوازی بۆنەکە چۆنە کە داوایەکا شێوازی سوکی بێ یان قورسی بێ باشە. هەنێ کەس هەنێ کات هەیە لەسەر خواستی هاوڵاتیان خۆیەتی ئاوایە. زۆر باشە کەواتە با ببینین بزانین سەرچاو. ئەم بۆنەیان کە کاکە کۆژین ئێستا تێکەڵیەکا تایبەتە بە پیاوان باشە ئەمەیان ئەبێ ئەو ڕێژەی کە تێکەڵیەکەی هەمووی بەقەدەر یەک بێ بە یەک قیاس بێ ئەو چەند نەخێر بۆنانە نەخێر یاخود چۆنە؟ ئەوەی نییە یانی ئێستا هەنێ بۆنمان هەیە قورسە بۆنەکەی لەگەڵ بۆنێکا کە تۆزێ بۆنەکەی خەفیفە ئەبێ بە شێوازی ئەوە بێ کە بۆنە قورسەکە بۆنە خەفیفەکە نەشارێتەوانێ. زۆر باش باشە ئەمە یەکسەر ئەم دوو بۆنە ئاوا تێکەڵ بە یەک ئەکرێن یاخود ئەوە ئیثانۆڵەکەیە کەوای لێکات ئەم دوو بۆنە تێکەڵ بە یەک بکرێن؟ نا پێویستی بە بۆنەکانە پەیوەندی بە بۆنەکانەوە هەیە کە تێکەڵاو بێ. باشە جا بەر لەوەی کە دەست بەم بڕگەیە بکەین لەسەر یەکێک لە شوشەکان نوسرابوو سلێمانی بەڵێ. ئەمەیان چیە ئەمە گیراوەیەکی ئەوە تایبەتە؟ گیراوەیەکە تایبەت بە خۆمانە. زۆر باشە چەند بۆنێکتان چەند تێکەڵ بۆنێکە کردووە؟ تێکەڵاوە بەڵێ. زۆر باشە دەستان خۆش بێت با بۆنی ئەمەش بکەین بزانین بۆنێک کە زۆر خۆشە ئەمەش. ئەمە تایبەت بۆ پیاوانە زۆر خەڵک بە تایبەتی تایبەتە داوای ئەکات. زۆر باشە دەستەکانت خۆش.